کاکا کنە پێست بڵین دروستکردنەکەی کاگێ هەو وەختی خۆر بڵین کە بە بلۆکماندانە سەرەکەمان بەدا دروست کرد. بەس لەبەرەوەی بە سەوی ئێرەوە کە کوێستانە بەفری زۆر لە دەباری بەرنەمەکەمان گۆڕی کە کردمان بە مسەلا. لە مسەلاحەکەی بڵین لەسەر ئێستا ئەو کنە پێێستا ئامادانەوە لە بنی ئەو پێستانە حیبنە بێ شێلمانمان دانەوە لەسەر بلۆکان. لەسەر شێلمانەکان وەکو خانووی دارەڕێمان کردووە لەسەر دارڕێەکەش بڵین دارێکە ئاژنەی پێدەڵێن. داری ئاژنە زیحنی دارێکی بە مەقاومەیە. ئەو لەسەر دارەکانمانداناەوە پەنیرەکەشمان لەسەر ئاژنەکەی بڵین تەرتیب کردووە. جە هەوای ئاوی ساردەکەی بە تەبیعەت بۆ بن پەنیرەکەی دێت. شێوازی مەسەلە بڵین ها نەبوون ئێستا ئاوەکە بێرەدا دێت بە بن دەستەکاندا دەڕە بە خواردارەکاندا مەسەلە بڵین ساردایی ئاوەکەی مەسەلە بڵین بۆ پێستەکان دێت. هاوینێ چەند کە گەرم بێ ئێرەکانە ساڵ مەسەلە بڵین بەسکە بڵین جەو سارد و لێرە ژوورەکە گەرم دەبێت. ئەو ساڵ وەکو بڵین وەکو ساڵی زونیا کە بڵین مەردار زۆر ماوە و پەنیرێک زۆرە. ئێستا لەوانەیە دەوری حەزمی هزار دۆلکە هزار و پێنجسەد دۆلکە ئێستا بڵین. بەس لە زوودا کە بڵین مەردار هەبوو هەر بڵین پێستا یعنی لەوانەیە بڵم هزار پێنج داهات. بەخێوکردنی ئەو پەنیرەی زۆر ئاسان نییە. سەمەسەلە بڵین نمونە ئەو کەبرا ئەو پەنیرەی هێناوە. ئی ئەماڵی ئەوایە کابنەکە نازانێت دروستیشکە. ئێمە دەبێت زوو زوو سەرۆ بندای دنین. دەبێت تەماشای دەکەی دۆلکە دەشکێ یان ناشکێ دەبێت ئەمە دۆلکەکەی بۆ چاکەین. هەموو ئافتان ناگەتە ئەفتەش ئەمە دەبێت تەماشایکەین. داخوا ئەو دۆل کەشکاوە ناشکاوە کەشکابێ دەبێت هەماری چێکچین لە قەلازێ مەسەرە بڵین لە بازار دۆلکەکەی بۆ بکرینەوە. جوان جوان وەکو کابانی خۆی عشاکی لە ڕێمە بۆی داگریەوە جوان جوان بۆ لێی دانەوە هەتا تەشمیل لەکەوی کابێ. ئەو پەنیرە دەپاڵێتەوە کە بەش پاڵێتەوە مەسەر لە منجەمیدادا دەیبەستی ئەو ئاوی تێدایە هەر لە پاڵی دادەبێ لە پاڵدارتا وەکو بڵین وەکو خۆی دەمێنیتەوە. بەس لێرەکانە وردە وردە دەپاڵێتەوە کە بڵین هەتا تەواو دەبێت کە هاتە و کاتەکەی تەوابوو ئێستا نمونە نازان بۆنی دەکەنیان نا کە بڵین هاتە نێوقادی هاوینی ئەشتێک بەرەوە سەر سەرتر یعنی بە تایبەتی بۆنی پەیدادەوە دەڵی پەنیرەکە دروست بووە. بەس ئیموجەمیدای وانە دروست نابێت کە بێت و مەسەل بڵین ئێستا نموونەت بۆ دانێ لە گەرمەی داینی ئەو پەنیرە وردە وردە هێندە هەچی چەوراکەیەتی دەبێت بە ڕۆن وردە وردە پەنیرەکە خرا دەبێت. لێردا هاوکاری چی خوارەکە لێمان وەرناگرێت لەنا لێرە مەسەل بڵین بەداخەوە بە حکومەتی دەبوو مەسەل بڵین کە کابرا شتێکی ئەوە دروست دەکاوەکو بڵین ئەو کوسار دەمێنێکی حامە هەر نەبێ جارێک بەرپرسێک بڵێ بێت تەماشای کەت و بڵێ دەست خۆش بێخۆ.